خۆشەویستان، تێپەڕین و گۆڕینی وەرزەکان چۆن ئێمە وەکو مرۆڤ دەبێت خۆمانی بۆ ئامادە بکەین و خۆمانی لەگەڵ بگونجێنین، واتە لە هەر وەرزی هاوینەوە کاتێک بەرەو پاییز و زستان ئەڕۆین بێگومان کۆمەڵێک ڕێوشوێن هەیە دەیگرینە بەر بۆی کە دوور بین لە پەتا و لە نەخۆشییەکان، هەروەها بە پێچەوانەشەوە کاتێک زستان تێپەڕین و بەرەو بەهار و هاوین ئەڕۆین هەر ئەبێ ئامادەکاری بکەین. ئەمە بۆ ئۆتۆمبێلەکانیشمان ڕاستە، یانی ئۆتۆمبێلێک نییە تۆ بڵێی بەس سلف لێ ئێم و ئەڕۆم ئیتر ئیلاقەی وەرزەکانم نییە، ئیلاقەی کەش و هەوام نییە، هەر چۆنێک جادە و ڕێگەوبان و کەشەوە هەر چۆنێ بێ من شۆفێری خۆمەکەم. بێگومان بە پێی وەرزەکان هەر لە تایەوە بگرە ئەم لەو شلەمەنیانەی کە بەکار دێ لە ئۆتۆمبێلەکەیا، لە توون و تۆڵی، لە کۆمەڵێک بابەتی دیکە دەبێت ئێمە خۆی بۆ ئامادە بکەین، چێکی بکەینەوە بۆی کە بتوانین ئەو وەرزە بە سەلامەتی تێپەڕێنین و بتوانین شۆفێرییەکی باش بکەین، زەرەر هەم بە خۆمان نەگەیەنین، هەم بە تایبەت لەم کاتی بەستەڵەک و بەفرە زەرەر بە ئۆتۆمبێلەکانی دیکەی سەر شەقامەکەش نەگەیەنین. جا باسی وەرزی سەرما و دیارترین ئەو خزمەتگوزاریانە دەکەین کە پێویستە شۆفێران ڕەچاوی بکەن و ئەنجامی بدەن بۆ ئۆتۆمبێلەکانیان. بە میوانداری بەڕێز ئالان محەمەد ئەندازیاری میکانیک کە بە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵمانە. کاک ئالان بەخێر بێیت. زۆر سوپاس، سوپاس بۆ ئەم دەرفەتە. خوا بەخێر بێی. قوربان زۆر سوپاستانەکەم. هەر بەڕاست بۆ ئۆتۆمبێل ئەو قسەی من کردم ڕاست و تەواوە وەرزەکان ئەبێ ئامادەکاری و خۆ گونجاندنی بۆ بکرێ یان پێویست ناکا ئەمە خۆ مرۆڤ نییە هەست بە سەرما و گەرما بکا و نەخۆش بێ ئاسن و وەکو ئەوترێ ها؟ بەڵێ. چۆنە لێ خوڕی لێ خوڕە. بەڵێ قسەکەت دروستە وەک ئێمە پێویست بە گۆڕانکاریەکە چ لە وەرزی هاوینە بێ یاخود لە وەرزی سەرمایە واتە گەرما بۆ سەرما گۆڕانکاری بەسەرا بێت چونکە یەکەم زۆربەی پێکهاتەی سیارە پێکهاتووە لە ئەندازەی کیمیایی پێکهاتی کیمیایی وەک واشەرات و لاسیک و چپنەوەمانە کە ئێمە باسەکەین لە بازاڕە پێویستی بە گۆڕانکاری هەیە لە ڕووی موادەکەی پێکهاتەکەی ناوی بۆ نمونە لە بەشی ڕێڕەوی ئاومان هەیە کە پێویستەکە ئەمانە هەمووی ئاوێکی تایبەت بێ کە پێڵین ئاوی ڕایتەر و ئینتفرێس کە چەندێک گرنگە بۆ زستان ئەبێ لە هاوین شاڕەچاو کرێ چەندێک پلەی بەستن گرنگە بۆ ئاوەی کە لە دەورانی میکانیکی سیارەکە ئەونەش گرنگە بۆ پلەی کوڵانەکەی ئەمە لە ڕووی ئاوە لە ڕووی بەنزینەوە هەمان شتە هیچ فەرقی چەوتۆ ناکات چونکە هەر ڕێژەی سووتان یەک شتە بەڵام لە ڕووی خزمەتگوزارەکان وەک تایە تایەکان ئەبێ بزانی بۆ چ وەرزێ بەکارێنی بۆ چ وەرزێک کراوە چونکە هەر هەمووی فەرقی هەیە و لە ڕووی هەواییاتەوە بێ دایمە ئامادە باشیت کردبێ بۆ پارێزەری هەوا تەنها ئاگاداری ڕۆنی مەکینە بن لەگەڵ ئاوی ڕایتەرە بۆ زستان چونکە گرنگترین خاڵێتی. بەڵێ کاک ئالان تا چەند گرنگە ینی بەیانیان ئەمە جارێکیش باسمان کردووە لە کاتی سەرماوەیە سێرێکی ینی بۆنی تەکەڵ بین و سێرێ بکەین لەم چەند ڕۆژەیە کاکدا لە سوسیال میدیایە بینیم پشیلەیەک لە نێو ینی مەکینەکەیا بوو ئەمە تا چەند گرنگە ینی سێرێک بکرێت ینی بۆی کە تووشی ڕووداوێکی لەم چەشنان نەبین یاخود هەر شتێکی کە پێویست بێ. دروستە وەک بۆ گیانی مرۆیی و مرۆڤ دۆستانە ئەوە گرنگترین خاڵەتی و دووەم بۆی جەنابت دووربی لە زەرەر باشتر وایە سێگە چونکە ناو بۆدی مەکینە و ئوتومبێل بە گەرمی ئەمێنێتەوە بۆ چەند سەعاتێک و دواتر ئەگەر گەرمیش نەکرابێت ئوتومبێلەکە هەر لە دەرەوەی ئوتومبێلەکە گەرمترێکە بۆ پشیلە بۆ ئەم ئاژەڵانە کە ئەچێتە ناوی ئەگەر بابەتی مرۆیەکە کە یەکەم شتە خاڵی گرنگە بۆ سەیرکردن و پارێزەری ئەو ئاژەڵانە دووەم شت بۆ زەرەری خۆت بۆ دووربی لە زەرەری خۆت چونکە کاتێکە چێتەوە ئەگەر لە بەشی لای ڕاستی مەکینەکەەوە بێ ڕاستەوخۆ گیانی ئەم ئاژەڵە گیرە بێ لە پولیە و لە قایشۆمانە بێجگە لە زەرەردان لەو خۆشت زەرەر بەرەکەوێ بۆی هەموو پێویستە دایمە. زۆر جار کە ئۆتۆمبێلەکەش داگرسا لەوانەیە بشڵەژێ نەزانێت چی بکا. دروستە ناڵم ئەمێنێت و ئیتر زەرەرێکە دا بە هەر شێوازێک بێت کە زەرەرەکە هەچ کامێکیان بێ ناخۆشە چ مرۆیەکە بێت چ ئەوەی مادەکەش بێ باشتر وایە ئێستا زۆربەی سیارەکان alarm ی لەسەرە بە controller ەکە alarm ێکی پێ بکەی سەیرێکی ناو بۆینتەکە بکەی ئیتر بەمانە زۆربەی کات دەڕوا. ڕاستە. باش بینە سەر ئەم وەرزەی کە ئێستا ئێمە تیاین وەرزی زستانە، سەرمایە، بەفر و بارانە، بەستەڵەکە. باست لە ڕۆن و لە ئاوی ڕادێتەر کرد کە زۆر گرنگە. لەمە گرنگتر یا با بڵێین هاوشانی ئەمە یا لە پلەی دوای ئەم دوانە گرنگتر شۆفێران ئەوەیە چی بۆ ئۆتۆمبێلەکانیان ئەنجام بدەن؟ بۆ وەرزی سەرما دوو حاڵەتمان هەیە، یەک کە بەیانیان کە بەڕاستی ئەمە مقۆیەکی زۆری لەسەرە لەناو شۆفێرانە لایەزال کێشەی زۆر زۆری لەسەرە. ئایا سەیارە گەرم کرێ یان نا؟ ئایا سەیارە گەرم کرێ بەیانیانە؟ ئەگەر ئێمە بمانەوێ بێین ئەمە وەک بڵێی باسی کەین بەحس و تەفسیلێکی زۆر زۆری هەیە، بەرنامەیەک دوانی کامل هەیە، بەس وەک کورتکراوەکەی کە زۆر کێشەی دروست کردووە لەناو خەڵکا. ئەم قسەیە ڕاستە کە ئەڵێ پێویست بە گەرمکردن ناکا. ئەو قسەیەش هەر ڕاستە کە ئەڵێ بە گەرمی کەی. ئەی چۆن؟ هەردووکیان ڕاستن بەس ئەمە بەحس و تەفسیلەیە چۆن کورتەکەی چۆنە ئێمە لە کۆنا وتومانە سیارە بێ گەرم کرێ لە سیستەمی کۆنا لەبەرەوەی سیستەمی carburetor بووە لە سیستەمی تازە ئەڵێن پێویست بە گەرمکردن ناکە لەبەرەوەی nozzle ە ئەم دوو سیستەمە سیستەمی ژووری تەقینەوەن. ئەو قسەیە ڕاستە سیستەمی ئێستا پێویست بە گەرمکردن ناکات بۆ ژووری تەقینەوە بۆ ڕێژەی سووتان. سیستەمی کۆن carburetor بۆ جیازی carburetor یەکێکە لەو جیازانەی کە پێکهاتەیەکی هەوا و بەنزینی ڕێکخستووە بۆ ژووری تەقینەوە و ئامادەی کردووە سیستەمی و پێک nozzle یشی تیا بووە. تێگەی ڕێڕەو سەمامەکانی nozzle بووە ئەم هاتووە جیای کردووەتەوە nozzle ەکەی بە جیا داناوە لە سیستەمی تازە سیستەمی ڕێکخەری هەوای airflow و throttle ملەبەخمانەیە لە بازاری کارەبای پێی ئەڵێن بەخاخەکەمانەیە بۆ ژووری تەقینەوە پێویست ناکا یانی ئوتومبێلی تۆ لەم تازانەیە کە ئیشت پێکرد حازرە بۆ ڕێژەی سووتان دروستکە بەڵام دوای ئەوە کە ئەڵێن ئەمە قسەیەش ڕاستە ئەبێ گەرم کرێ بەڵێ 30 سانیە کەمتر نەبێت لە 30 سانیە زیاتر نەبێت لە دوو بۆ پێنج دەقە بەپێی ناوچەکە ئەگۆڕێ. ئەگەر بتەوێ بۆت بسەلمێنم ئەمە وەک وتم دوو بەرنامەیە بەس وەک گەرمکردنەکەی بەڵێ پێکهاتەی مەکینە چەندین washer و موادی چپنەمان یاخود بە کوردی بازار بڵێن چەندین پێکهاتەمانەیە کە قابیلی کشان و داکشان و بچووکبوونەوەیە تێگەی وەک ring مان هەیە لاستیک guide مان هەیە ئەم پارچانەمان زۆر پارچەی ترمان هەیە کە لە مەکینەیە بە گەرمی و ساردی قەبارەی خۆی ئەجوڵێنێ بە نانۆ میلیمەتر کە calculate ێکی وردی هەیە ئەمە بەڵێ بۆ گەرمکردنی مەشینەکە بۆ سەلامەتی بزوێنەرەکە بەڵێ ئەبێ گەرم کرێ وەک بۆ ڕێژەی سووتان و تەقینەوەی ژووری سڵندەر وەمانە هیچ فەرقێ ناکا سیستەمی کۆن ڕاستەخۆ نەتتوانی ئوتومبێلەکە لێ بخوڕی واتە ڕاستەخۆ تەقینەوەی دروست ناکرد بەپێی ئەو ئەوەی کە تۆ پێویستە سیستەمی تازە هەر چۆنێک ئوتومبێلەکەت ئیش پێکرد ڕاستەخۆ تەقینەوەکان دروستەکات لە ژووری سڵندەرا و سووتەمەنی ئەسووتێ. تێگەشت فەرقەکە لەوەیە کە ئەڵێن ڕاستە پێویست بە گەرمکردن ناکا ئەگەر پێویستت بوو بڕۆ ئەگەر پێویستت نەبوو 30 سانیە کەمتر نەبێت لە سانیە هەتاکو پێنج دەقە بەپێی ناوچەکان ئەگۆڕێ ناو گەڕەک و شتەکان عادەتەن دوو دەقە سێ دەقە کافیە ئەبێ گەرم کرێ لەبەر ئەم پێکهاتە کیمیانە حەجمی خۆی وەرگرێ و دووربی لە زەرەری ناو بزوێنەرەکە، دزەی ڕۆن و ڕۆن سووتان بە دیواری مەکینەکە. ئەگەر ئەم بابەتی گەرمکردنە زۆر پەلەی بوو شۆفێرەکە 30 سانیەکە یا کەمتر یا نەگەیشتەوە یانی ڕێنمایی تۆ وەکو ئەندازیارێک ئەوەیە کە دەستی کرد بە ڕۆیشتن یەکسەر بە سورعەتێکی زۆر و زەختی نەکا وردە وردە بێ یان چۆن؟ بکەوێتە ڕێ بەڵام pressure ی کامل نەخاتە سەر مەکینەکە واتە torque ی کامل نەدا بە سەر مەکینەکەی. بکەوەرە رێ RPM با لە زەختێکی بەرزا نەوەسێ لە RPM ێکی بەرزا نەوەسێ ئاسایی لێخوڕینی بکە 30 سانیەکەش کافیە گەر کەوتیتە ڕێ بەڵام گەرمکردن هەر ئەبێ ئەبێ ئەمە شتێک نییە بڵێین ناکرێ کەیش پێویست بوو پێویستەکە بەحس و تەفسیلێکی چاکی بۆ بکەین و خۆشمان کردوومانە بەڵێ 100% بزوێنەر پێویستی بە گەرمکردن هەیە لە ستانە 30 سانیە بۆ پێنج دەقە لەم بەینە بەپێی ناوچەکە ئەگۆڕێ بەپێی ساردی ناوچەکە لە هاوینیشا هەمان شت ئەگرێتەوە. بەڵام کەمترێکە کاتەکەی. بەڵێ کاک ئالان لەگەڵ داگرساندا زۆر جار بە تایبەت ئەم چەند ڕۆژە ینی کە بەیانیان هەرچی شوشەیە بەستوێتی ئەنی ئاوێنەکانی ئەمە زۆر جا هەوا گەرمەکە یاخود هەوا داگرسێت AC لەگەڵایە هەر لەگەڵ داگرسنی ئۆتۆمبیلەکەی ئەمە زیانی نابێت لەگەڵ یا کە AC و ینی گەرمیەکە داگەر دابگرسێ؟ نەخێر زیانیشی نابێت ئەمە خۆی سیستەمێکی ئەوتۆیە calculate یش وردی بۆ کراوە کە زیان نەبێ یانە نەخیر هیچ جۆرە زیانی نییە و ئەو سەبەبەش کە زۆر کەس دەڵێ باشە من گەرمیە دەم بە جام بۆ ئەو خۆی تەبرید دەڵەکە ئاسانە لێکدانەوەی ئەمە تەنها بۆی هەوایەکی وشکی گەرم دروست بکە کە تۆ گەرمیەکە هەڵەکەی هەوایەکی گەرمی شێدارە کە تەبریدەکەی لەگەڵ هەڵەکات ئەم درگای بەوابەی دکتەکانی تۆ لەسەر هەوای گەرمە لەم لاشەوە AC ەکە ئیش پێکە تەبریدەکە ئەوێ هەوایەکی سارد بێنە بەڵام بەوابەکەت لەسەر درگای گەرمیە بەوابەی دکتەکانی تۆ ئەمە هەواکی گەرمی وشک دروستەکە ڕاستەخۆ بێ وشکردنەوەی جامەکان و بۆی تۆ بکەویتە ڕێ و هیچ زیانێک بە مادەی ناو سیارەکەش نەگەیەنێ. دەست بنێین بە دوگمەی ئەو هەوایەی کە هی ناو سەیارەکە یاخود دەرەوەی سەیارەکە. نە هی دەرەوە بێ باشترێکە. هەوای دەرەوە. هەتاکوو لا ئەچێ بەڵێ هی دەرەوە بێ باشترێکە زووتر لاچێ وەک فەرقی ئەوتۆ ناکەم بۆ ناو دەرەوە وەک زیان فەرق ناکە ناوە بێ یا دەرەوە بێت تەنها ئەوەیە بۆ زووتر لاچێ و هەوای ناوەوە ڕێکەوێت و لەگەڵ دەرەوە بەس ئەوەیە. لەسەر ئەوەی کاک دانیار باسی کرد ئەو جام بەستنە پرسیارێکم بەڵام با لەسەر گەرمکردنەکە لەسەر خەڵک گەر بوەستین یانی هیچ نا گەر ئیسفادەی نەبێ گەرمکردن ئیسفادەی ئەوەی هەیە تۆ کاتێک سەیارەکە لانی کەم دوو سێ دەقەیەک ئیش پێکەی گەرمیت پێ بەخشێ. گەرمی ناو سەیارەکە ئەتوانی هەڵکەی ئەگەر وا نەبێ ئەتوانی ئیسفادەشی لێ بکەی بۆش. باشە لەسەر بابەتی ئەو بەستەڵەکەی کە لەسەر جام و bonnet و با بڵێین لاشەی سەیارەکە دروستە بێ دروستە ئێمە ئاوی گەرمی پیا بکەین یا وازی لێ بێنین خۆی بتوێتەوە؟ وەڵای وەک ئەوە وەک جوابێکی علمی تەواتی من نادەوێن بیدەین چونکە تاڕادەگیشی ئەمە نییە و ئیشی ئەو کەسانەکەیشی plate و بابەتی فافۆن و ئەو کاری ئەوانە بەس من بە هیچ پێویستی نازانم یعنی هیچ زەرور نی بۆ وەک میکانیکی هیچ دەورێکی نیە پێوی بێ یا پێوی نەبێ چونکە و بزوێنەرەکە ئیشی پێەکەی و دوای دێتە سەر تۆرباین کە بەسراو بە کرنەکەەوە هەتاکو سەر gear ئەمانە هەمووی کە ئەوەنی کە سیسانی ئیشی خۆ ئیتر گوێ لە دەرەوە ناگرێت چ جەوێکی هەیە یاخود plate ەکانی دەرەوە بەسوێتێ و ئیشی خۆیەکە بەس وەک زیاتر من هیچ بە پێویستی نازانم باش نەخێر. لەسەر ئاو کە قسەت کرد ئاوی radiator وتێ ئاو و ڕۆن زۆر گرنگن با لەسەر ئاو بوەستین دوای یەینە سەر ڕۆن. ئەم قسەیەی لای شۆفێران کە وا باوە وەڵا ئەو مانگی نۆ و دە و یانزە هات با بچم ئاوی سەیارەکە بگۆڕم بیکەم بە antifreeze antifreeze ی تێکەم هەر بەڕاست antifreeze بەس بۆ زستانە یا ئەو ئۆتۆمبێلە لە هاوینیشا گەر ئەو ئاوەی تیابێ antifreeze ی تیابێ لەگەڵ ئاوی ئەسڵی ڕادێتەر نەک ئاوی بەلوعە و ماڵان دروست. هەر ئیسفادەی لێ ئەکا. بەڵێ بە تەئکید یەکەم شت ئەو پرسیارەی تۆ کردت دوو خاڵ لە خۆی ئەگرێ یەکەم شت کە وتت مانگی هەشت و نۆ ئەڵێ بیگۆڕم بەڕاستی تا ڕادەیەک پێم سەیرە یعنی هەموو ساڵێک شۆفێرەکان جارێ ساڵی دوو جار یا هەموو ساڵێک ئەم کردارە دووبارە ئەکاتەوە ئاوی ڕادێتەر و antifreeze ئەگەر براندێکی باش بێ 40,000 کیلۆمەتر بەرەو سەرەوە عومرێتی واتە بە نسبەیەکە بە ساڵ قسەکەین لە بازاری کارا دوو ساڵ سێ ساڵ عومرێتی پێویست ناکە تۆ هەموو ساڵێ بیگۆڕی ئەگەر شتێکی باش بێ نەکو شتێکی بێ quality بێ و ئەسڵ لە ئەسڵا خۆی بوونی نەبێ ئەمە پرسیاری یەکەم کە پێویست ناکە هەموو ساڵێ بگۆڕێ شتێکی باش بەکاربێنە سێ ساڵ عومرێتی و پرسیاری دووەمت کە ئەڵێی دەوری هەیە یان نا؟ بەڵێ ئەم ئاوی ڕادێتەر لەگەڵ antifreeze ا کە دوو تێکەڵەن دوو سوودیانە یەکەم شت پلەی بەستنی بەرزە ئەم بۆ زستانی ئیسفادەی لەکەن ڕوونەوە بۆ هاوینیش بەڵێ پلەی کوڵانی بەرزە چەند پارچێکمان هەیە لە ناو بزوێنەرە وەک وەلفەکان valve ەکانی تایە دووەم water pump مان هەیە ئەمانە هەمووی کارۆمیکانیکیەکەکەن کە لە ڕووی ئاوێکی بێکەڵکەوە زیانیان پێگا دوای پێکاتە کیمیاکانمان کە جاین و سۆندەن ئەمانەش هەمووی بەڵێ ئەمە یەکەم شت پاراستنی بزوێنەرەکەت لەسەر بیلات هەتاکو کاتێک تۆ کاری پێکەی دوورەبی لە زەرەر دووەم شت بۆ وەرزی زستان کە ئەمە سوودەکەی زانین ڕوونە قسەی زۆر لەسەر کراوە سێیەم بۆ هاوین بەڵێ پلەی کوڵانی زۆر زۆر بەرزە کە ئەم ئاوە ئەگەر بێت و بزوێنەرەکەت pressure ە زەختێکی لەسەر ئەبێت لە ڕێیەکیت یاخود چەند بارێکت بار کردووە کەسانێکی زۆرت پێیە لە ئاستی ئوتومبێلەکە بەرزترە ئەم ئاوە بەرگریەکە لە بزوێنەرەکە نایڵێ پلەی کوڵانی بەرز بێتەوە کە دەورانەکە لەگەڵ کە و پێکاتی تیاتی بزوێنەکەش سارترەکاتەوە لە پلەی کوڵانی پارێزێ تۆش کارەکەتی پێ ڕایەکەی ئەمە سوودەکەی لە ئاوی نایە. قەت نابێ ئاوی بەلوعەی ماڵان هەرگیز بێ هەرگیز یان کە نەخێر. کەمی کرد ئاوی ئاوی دەرەوەی ماڵ تێکەی نا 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 ئەبێ هەر هەرگیز. ئاوی ئەبێ ڕێک مارکەی کۆدی ڕادێتەر خۆشی بێ. تێکەیتەوە نەک ئاوی ڕادێتەر چونکە سێ کۆدی جیاوازمان وازم لە خزمەت جەنابتانە لە بەرنامەی پێشوە باسمان کرد G یانزە و دوانزە و سیانزەمانەیە ئەمە سێ کۆدن چۆن لە مەکینە سفر بیستمانەیە ئەمە سێ کۆدی ئاوی ڕادێتەرن وەک باسیشمان کرد لە زۆر شوێنی تریشا وتومە ڕەنکە واز لێ بێنن ڕەنکە واز لێ ڕەنک powder ە هەچ کۆمپانیایەک بە ئارەزوی خۆی داوای ڕەنکاکە من سوورمەوێت G یانزە تۆ شین داواکە G یانزە ئیتر بەس کۆدەکان بەپێی ئوتومبێلەکان فەرقەکە. بەڵام زۆر زۆر باس لە quality خراپیشیان ئەکرێت لە بازاڕا یانی چۆن بیناسینەوە چۆن شتێکی مارکە هەڵبژێرین بۆ ئاو یانی باس لەوە ئەکرا هەر لێرە لە ناوخۆ ئاوی ئینە و ڕەنگی تێ ئەکرێ یانی دروست ئەکرێ. وەڵاهی من تا ڕادەیەک قەناعەتم پێی هەیە کە هەیە بەڵێ هەیە بەس بەو ڕێژە زۆرە ناکە یعنی وەک تەنزێکی لاتوو بەڕاستی لەگەڵ ڕێزمە ئاستی میکانی گەشتوە دابەزیوەتە ئاستێک چۆتە ئاستی تەعسوبەوە کە یعنی هەنە شت باسەگرێ شایانی ئەوە نییە تێگە بەڵام ئینسان خۆی یەکەم شت بەدواداچون بۆ شت بکە دوو کەوت سەر ویژدانی بەرام هەشە مارکە بە شتێکی باش هەیە وانە زۆرمان هەیە نەکەمەوە ئێستا ئەوەنەی ڕێژەی باشمان هەیە خراپمان نییە وەک کۆن نەماوە ئێستا چەندین کۆمپانیای ناکرێت ناوی بینێ بێتە ڕیکلام بەڵام زۆر کۆمپانیای باشمان هەیە کە یعنی antifreeze و ئاوی ڕادێتەرەکەی سێ ساڵ عمرێتی خۆمان تەجروبەمان هەیە لەسەری سێ ساڵ دو ساڵ چوار ساڵ عمرێتی عمرێکی زۆر زۆری هەیە کە شتی باشە و نرخەکەشی لەگەڵ شتێکی بێکەڵکاونی فەرق نییە تا شایانی ئەوە بێت نەیکڕی. بەڵێ شتی عادیمان نیە و شتی ئاستیشمان نیە. باش هەر لەسەر بابەتی ئەو antifreeze ە کە وتت یان ئەو ئاوی ڕادێتەرە بە تایبەت وتێ سێ کۆدی هەیە بەڵێ. ئێستا ئێمە لە ڕۆنیشا کۆمەڵێک ژمارەمان هەیە سفر دروستە. W 20 و چیوانە ئەم کۆدانە بۆ ئۆتۆمبێلەکان جیاوازن یان بۆ چییە ئەم کۆدانەی ئاوی ڕادێتەر چییە؟ ئەم کۆدانەی ئاوی ڕادێتەر. سەیارەی ئەمریکی بێ ئەمەی بۆ ئەبێ نا نا. چوار پستۆن بێ ئەمەی بۆ ئەبێ نا چییە؟ نا کۆدەکان لەسەر ئەوە نییە چونکە سیستەمی cooler ی هەموو سەیارەیەک هاوشێوەی یەکە. چەند جاینێکە دەورانێکی ئاوە بە ناو cylinder و مەکینەیە و ئەتایەتەوە سەر ڕادێتەرەکە و بەردەم پانکە و ساردبوونەوەی. ئەم کۆدانە پۆلێنی تەمەنی ئوتومبیلەکانە. G 11 بۆ ئوتومبیلی کۆنە. چ ئوتومبیلی کۆن ئەبێ خۆت پۆلینی کەی کە ئەم ئوتومبیلە کە بەڕاستی هیچ شتێکی لەسەر عەسری حەدیس نەماوە واتە 2000 بەرەو سەرەوە نییە لە نەوەتەکان هەتا 2006 و حەوت و هەتا نۆش ئەتوانی بەرهەمی بێنی ئەگە بە مەرجێ ئوتومبیلەکە زۆریش تازە نەبێت سیستەمەکەی لە G دوانزەمانەی G دوانزە توانی پۆلینی کەی بەپێی ئەم سەردەمە لە 2011 دوانزە بەرەو سەرەوە هەتاکو حەڤە و 19 پەسەند دەکرێت هەتا توانی 19 پەسەندیکەی بە مەرجێک ڵین لە یانزە و دوانزەوە ئوتومبێلەکە پێشتریش ئاوی ڕایتەری تیا بووبێ نەک سیستەمی بزوێنەر و cooler ەکەی ئەوەنە هیلاک بووبێ بە ئاوی ماڵان و ئاوی بێکەڵک چووبێتەوە سەر G یانزە چووبێتەوە سەر سیستەمی کۆن G سیانزەشمان هەیە لە 2021 یاخود 19 بە دوا کاری پێکرێ هەتاکو ئەم دەقەیە چونکە سیستەمی cooler ەکان لە زۆربەی ئوتومبێلەکانە دوو cooler مان هەیە بۆ gear بۆ gearbox ەکەی cooler ێکمان هەیە بۆ مەکینەکە ئەجا ڕایتەرەکەشمان هەیە لەبەرەوە G سیانزە پێکاتەکەی وا دروست کردووە کە پارێزەری لەم cooler ەیان لە بازاری کارە ببورن پێڵم بەڕات پارێزەری لەم بەڕادانە بکەن جا پارێزەری لە ڕایتەرەکەش بکە ئەوە کۆدەکە ئەو پۆلێن نەکرێت بەپێی تەمەنی و عەسری سیارەکە نەک بەپێی مەکینە و جۆری سیارەکە. بەڵێ چێکردنەوەی سیستەمی کۆی گشتی کارەبایی ئۆتۆمبیل تا چەند گرنگە یاخود پارێزگاری کردنی لێی زۆر جار کەسانێک گەنا ئاوێکی زۆرە بێڵێ با بیهەم لێی تۆزێ ژێرەکەی پاک بێتەوە یان ئەوەی لای تایەکانی پاک بێتەوە ئەمە تا چەند ئەگەر ئاو بەر ناو کارەبایەکەی بکەوێ یاخود زۆر جار باس لە بۆڵبری نەکرێ کە تەڕ بێ ئەویش کاریگەری خراپ دروست دەکات لەسەری. دروستە ئێمە پێش هەموو شتێ زۆربەی کاتمان تەرخان کردووە بۆ research بۆی بۆ خۆمان بسەلمێنین چی خەل دروستەکە دوای کە چاکمان کەوی بێت چون لەبەروی سیمینارێکی شەڵا خەریکی دروستکردنی پانێڵ یا سیمینارێکم لەسەر پاراستنی داهاتی تاک لە ڕووی ئوتومبێلزانییەوە چونکە ئێمە ڕۆژانە بەڕاستی گەنج گەنج ئەبین کە ئەم ئوتومبێلە تازانە ئەکڕن کە ئوتومبێلی دەعمکراوی ئەمریکین یەتە لای ئێمە تووشی کێشە بووە لە ڕووی کارەبایەکەوە کە قسە بکەین نەک میکانیکی لە ڕووی کارەبایەکەوە زۆربەی ئەم سەیارە تازانە زۆربەی CM ەکان control module ەکان عەقڵەکانی خستۆتە ناو بەتانەکانەوە زۆربەی سەیارەکانی یاخود لە بەشی پێشەوە یاخود لە شوێنێکی ئوتومبێلەکە بەڵام لە پێناو چی بۆچی وا بەو شێوازە؟ پارێزراوترە؟ نەک پارێزراوتر نازانم بۆ سیستەمەیان ڕاستێکی research تەواوم نەکردووە لەبەرەوەی تام دەقی من خۆم هیچ سوودێکی نابین تاکە سوودی کە ئەو پێشبینی کردووە لە ڕووی نەوە دوورە لە گەرمی مەشینەکەوە بەڵام نزیکشە لە کەم لە نزیکترین ڕووداوە ئەوەیە ئێمە قسەکەمان لەسەر قسەکەمان لەسەر کارەباکە لە زستانە بەڵێ زۆربەی لە زستانە توش زەرەرە بێ یعنی لە پێ ئەکەوێ سیارەکە ئەم سیارانە دەعم کراوە فیشەی ئەقڵەکان هەمووی شکاوە لە دەعما ڕووتە پێوە نەکراوەتەوە یاخود بە washer مان نێ بۆی ئاوی تێ نەچێ ئەم washer انەی پێوە نەما ئاوی تێچێ و ئوتومبێلەکە لە کارەکەوێ ئەگەر ئوتومبێلەکەت تەنانەت سفری خلیجیشە بێ منەت مەیدە لە ئاو چونکە ئاو ئەگەر کەسێک بێ خۆی تەجروبەکە ئاو وێرانکەری یەکەمی سیارەیە ئاوی ئەتیادی یا ئاوی بارانەوەی ئاوی لافاو ئاوی ئەعتیادی وێرانکەری یەکەمی سەیارەیە بۆ ڕووی پێکهاتەی باغی ناوەوە بۆ ڕووی جاینەکان ئینجاکانە بۆ ڕووی کارەبایەکەی کە ئەو دەقەیەش زەرەر لێنەدات دڵنیا بە لەوەی تەمەنێکی کەمە زەرەرەکەی ئەبینیت. زۆر باشە بینە سەر بابەتی سەیارە بینە سەر بابەتی ڕۆنەکەی باش. ڕۆنێک کە لە تۆ لە هاوینە یەکێتە ئۆتۆمبێلەکەتەوە. لەسەر قەباغەکەی نووسراوە سفر پێنج 20 بۆ نمونە ئەبێ طبعا ئەمە هەموو پەیوەندی بە quality خستی و کۆمەڵە بابەت لینجی و high temperature ئەبێ لە زستانیشا هەمان ئەم ڕۆنەی تێبکرێ یان ئەبێ ڕوونتر بێ چۆناهیە؟ وەک تر وەک قسەی سەلماندنی گشتی ئەوە من ئیخساسی من نییە کەسی زۆر لە من شارەزاترێ لە باری شلەمەنی مەکینەیە. بەس وەک ئەوەنەی من خوێندوومە بۆی و فێر بووین و بینیومانە هیچ کۆمپانیایەک هیچ براندێک یاخود هیچ وەکیلی ڕۆنێکی براند تا ئێستا تەقدیمی ئەوەی نەکردووە بە بەحس و تەفسیل قسە نا بە بەحس و تەفسیل زۆر وەک کەسمانەیە زۆر وەکیلمانەیە ڵێم لە زستانە سفر بنە دە سیتی ئەکەم لە هاوینێکەوە بە سفر 20 بەس تا ئەم دەقەیە هیچ براندێک و هیچ کەسێکمان نییە تا سەلمان بێتی بە هیچ شێوێک پێویست بە کۆد گۆڕین ناکات چ زستان بێ چ هاوین بێ چونکە ئەم ڕێژەی ڕۆنە ناگاتە پلی بەسن و ناگاتە پلی کوڵانیش ئەگەر ئوتومبیلەکە ئوتومبیلێکی مەزبوط بێ بزوێنەکە مەزبوط بێ و ڕۆنەکەت ڕۆنێکی باش بێ هیچ پێویست ناکات دەستکاری یەک ژمارەی ئەو کۆدە بکەی. تێگەوزا من خۆم ئێستا خوێندکاری بەکالۆریۆسم لە زانکۆی تەبرێز. سیمینارێک و research ێکمان هەیە لەسەرەوە تا ئەم دەقەی هیچ بەڵگەیەکمان نییە یاخود هیچ search ێکمان research ێکمان نییە کە بیسەلمێنین پێویستەکە زستان باوین کۆدی ڕۆنەکە بگۆڕین. هەچ کەسێکیش وتبێتی ڕێزمان بۆ ڕاکەی هەیە و بەڵام ئەبێ research ەکەی دابنێ کە بۆچی ئەبێت. بۆ تایەی ئۆتۆمبێل زۆر جار باس لەوە دەکرێت کە چوینە نێو بەفر و جادەکە ئەگەر بەستبێتی تۆزێ هەوای هەوای تایەکە دابەزین. بەڵێ ئەمە دەوری ئەبێت یان ئەبێت چۆن چۆن یان جۆری تایە لە وڵاتانە زستان و هاوین تایەکانیان نەگۆڕن بۆ ئێمەش هەر بەم چەشنەیە بتوانین بیکەین. بەڵێ وەک گۆڕینی تایەکە لە هاوین بۆ زستان خۆی بکرێ زۆر زۆر باشترێکە بەڵام لای ئێمە سەرمان ناگاتە ڕادەیە کە زۆر کە ینی بێزارت کا لەشی ڕۆژانەیە بە مانگ بە دوو مانگ تۆپەکت بکەوێ ئەمە وەک ئەم واقعەکە زۆر زەرور نییە بۆ ئێمە بەڵام وەک خۆی ڕاستی مەسەرەکە بەڵێ ئەگەر توانات هەبێ یاخود کاتت دەبێ بیگۆڕی زۆر باشە تای زستانەمانێ تای هاوینەمانەیە کە جیایە و تای چواوەرزەشمانەیە ئێمە عاتن لای خۆمان چواوەرزەکە ئەبەسرێ چونکە وەرزی زستانمان ئەوەنە سەخت نییە وەک بۆ منە وڵاتی کەنەدا و ئەمانە کە بە دوومان بە سێمان ڕێگە ناڕەحەتە بێ یان ڕێگەی کار ئاڵۆزە بێ تێگەی وەک ئەوەی پرسیارەکەی تریش کە ئەڵێی هەوا دابەزینەکە بەڵێ ئەوە لێخشاندن زیاترە بێ مەساحەی لێخشاندن زیاترە بێ هێزی بزوێنەر بەسەر قیرەکە زیاتر دابەشە بێ بەڵێ دەوری زۆر زۆرە بەڵام باشترە ئیشەڵا دوور بن لەو شوێنانە و بۆی تووشی زەرەر ئەی نەبن. بابەتی لەوە چێ لە پسپۆڕی تۆشانە بەڵام وەکوو شارەزایەک بابەتی بەستنی زنجیر هەر بەڕاست لەوانەیە بینیبێتمان ئەوەی زنجیرە بەسێ باشترە ڕوا بەس ئەمە زەرەر لە هەم لە تایەکە و هەم لەو پێشی سەیارەیە نادا لە بەرەی قورسە و بە شێوازێ لە شێوازەکان زەرەری پێ بگەێنێ؟ مەسافەیەکی کەم بێ نەخێر کەمێک لە عومرێ با نابێتە هۆی بڵێ زەرەری تەواوەتی لێدا چونکە ئەگەر بێت و ئەم زنجیرە نەبەستێ ئەوەنە زەخت لە ئۆتۆمبێلەکە کرێ عومری گێڕ و مەکینەکە کەمترەکاتەوە وەک لە پێشەکە ئێمەش دەزانین کولفەی پێش و دوای سەیارەکە کەمترێکە لە گێڕ و مەکینەکە تێگەی وەک وەک زەروریات قساگەی نەک کەسێک لە خۆشیەوە ئەچێ بۆ ئەگەی ناسە تۆ لە شوێنی خۆت دانیشتوی بچی بۆوە تۆ بە دەستی خۆت دەچی عومری پێشی سەیارەکەت کەمەکەیتەوە بەس کەوتوتە حاڵەتێک ئەو زەروری نا زۆر زۆر باشتریشە زنجیر بەکاربێنی دابەشکاری مەساحەی لێخشاندن زیاترە بێ لاستیک لەسەر قیر و بەستن کەمترە بێتەوە ڕێژەی ڕۆشتن زیاترە بێ هێزی بزوێنەرەکە کەمترە بێتەوە یعنی زەختی لەسەر کەمترە بێتەوە تۆ پاراستنی گێڕ و مەکینەکەشە لەم حاڵەتە سوودیشی هەیە نەک بێینە سەر بابەتی ئەوەی کە پێی وترێت double axle یان four wheel drive لە سەیارە کۆنەکانە یان لە هەندێک سەیارەشا با بڵێین دوگمەیەکی تایبەت یا گێڕێکی تایبەتی هەیە لە هەندێک سەیارەشا خۆی ئۆتۆماتیکی لێشی نووسراوە ئەمە four wheel drive ە بەڵام هیچ دوگمەیەک هیچ گێڕێکی تایبەتی نییە کە هەڵی کەیت خۆی ئۆتۆماتیکە میشت بۆکە بەڕاست ئەوە ئەتوانێ هەمان ئیشی سەیارە کۆنەکانت بۆکە کە بە گێڕێک ئەکرا بە double axle؟ وەک ئەوە تا ڕادەیەکی زۆر زۆر ئەوە ئیخساسی من نییە بەس ئەوەی خۆمان تەجروبەمان کردووە خۆمان جۆری جەبمان هەبووە و جۆری مۆنیکامان بینیوە و ئەم سیارە تازانەشمان بینیوە بۆ نە ڕۆج و ڕافۆر و ئەم سیارانە کە پێوترێت double axle وەک نازانم شەریکی ناوی چی لێنە بەس لای من ئەوە double axle نییە کەوتە four wheel ئەو سەیری نیزامەکەیمان کردووە هەتاکو زەخت لەسەر هەر چوار تەگەرەکە نەبێ یعنی عاسی لەسەر هەر چوار تەگەرەکە نەبێ بە full قوت ئیش ناکا و تەگەرە لە هەنێ سیارە هەر هەمانەوە قسەی تۆ four wheel ە بەڵام قفڵ دوگمەی قفڵی axle مان هەیە بۆی فەرتەناش نەکا ئۆتۆمبیلەکە لایە فەرتەناشکە و لایەک وەستا بێ تەگەرەکە نەسوڕێ تایەکە نەسوڕێ بەڵام هیچیان هەرگیز نابێتەوە ئۆتۆمبیلەی کە double axle ەکەی double گێڕە بە سیم و بە گێڕ ئەجوڵێنرێ. چونکە من ڕێک هێزی بزوێنەرەکە تەواو دابەش ئەبێ بەسەر هەر چوار تەگەرەکەیە بەڵام لەو سیارانەی تر ئەوەنی ئێمە بە live data ش توانین سەیریکەی pressure line ەکە ئەوەنی سەیرمان کردووە هێزی بزوێنەرەکە ناڕاستەوخۆ یا خودکار دابەشێ بەسەر پێشەوە یا دواوە یعنی فەزی دانێکێدا بەسەر دانێکا کە ئەمەش نابێت هۆی پاڵنانی ئوتومبیلەکە بە یەک ئاراستەیە لەسەر سەوڵ و یاخود جادە بەستن و یاخود بەفر نەخێر هەرگیز نابێتە ئەوەی کە ببێتەوە بۆ قوتی جارە بەڵێ بەڵام عومری درێژترە ئەوەش بزانین. کاک ئالان باس لەوە دەکرێت تەمەنی باتری لە زستانا تۆزێک کەمترە بێت تۆ شتی وابێ لاوازە بێ؟ بەڵێ بەڵێ هەموو نەک ئوتومبێل هەموو شتێک هەر تەجروبەی ئەم قسەیە توانین لەسەر مۆبایل تاقیکەرەوە لە شوێنێکی ساردە لەسەر کەوانتەر یا لەسەر کاشێ شەو داینێ بۆ هەتا بەیانی هەڵسی ڕێژەی شەحنەکەی بەرچاو ئەگەر نەکوژابێت و تێک نەچووبێت دائەبەزێ. لەش لە تەنیش سەری نەکردو لەسەر فەرشێکیش داینێ ڕێژەی شەحنەکەی کەمتر دابەزێ یا هەر دانابەزێ ئەمەش هەمان شتە بەڵێ هەر پاتریە و هەر قوەتە ئەشخوا بۆ سەیارە بەڵێ بەڵام چار نییە. لەبەری ناو بۆ دێکت کەپسە یانی کێشەت بۆ دروست ناکا بۆ ڕێژەی مۆبایل ڕووت بێ دەوری کێوتۆی نابێ. بەڵام باشترین این ئەوەیە کە لە پێش ئەوەی تۆ وەرزی سەرما دەست پێ بکا چێکی چێکی پاتری بگرێتەوە ئەڵڤۆمیتەرێکی لێ بدرێ بەڵێ گرفتێکت هەیە بەدلی کەی بە بۆی لە شوێنێکا لە کار نەکەوێ بە ئەڵڤۆمیتەر ئەتوانی فەحسی کەی هەم داینەمۆکە و هەم هینەکەش پاترێکەش. باش لەسەر هەوای ناو تایەکان هەوای ئیعتیادی یان نازم هایدرۆجین یان هەر جۆرە هەوایەکی ترکە کە باس دەکرێت لێرەوانە فەرقی هەیە بۆ ئەم ئۆتۆمبێلە بۆ سووکی تایەکان بۆ گەرمبوونی ئەمە هیچ فەرقێکی هەیە یان نا؟ بۆ زستان نا و بۆ هاوین زیاتر فەرقی هایدرۆجین و هەوای ئیعتیادی. یانی ڕاستە فەرقی هەیە؟ بەڵێ بەڵێ هایدرۆجین فەرقی هەیە وەک لایەنە عیلمیەکەی ئیشی من نیە ناتوانم زۆر هەر قسەیەکی لەسەر کەم لەوانەیە بە ڕای خۆم بیڵێم وەک بەحس و تەفسیلم نیە جا شتێکیش بەحست نەبوو باش نیە قسەی تیا بکەی بەس وەک فەرقەکان بەڵێ هایدرۆجین زۆر باشترە بەڵام بۆ زستان قەناعەتم نیە فەرقی ئەوتۆی هەبێ وەک تەجروبە. بەڵێ. باشە گرنگترین ئەو گرفتانە چین کە لە زستانا تووشی میکانیکی سەیارەکە ئەبێ یانی عەتەڵ بۆ سەیارەکە دروست یەکێک باس کرد وت ئەوەی کە لە ئاو بدرێ دروستە. ئەوە وت یەکێکە لە خۆرەی سەیارە لە دوای ئەوە توانین بڵێین چی کە گرفت بۆ میکانیک دروستەکە؟ ئا وەک ئەوەی کە ئیختساسی خۆم بێ بە تایبەت کە feedback ی سێ چوار سێ چوار ساڵم هەیە لەسەری کە گێڕی ئوتومبێل بە سەرما کێشەی دیەکەوێ ئەمە کە شتێک من feedback ی چوار ساڵ مێ لەسەر خۆم سە باچکە سە بڵم هیچ دەورێکی نییە سم پێتەڵم دەورەکەی چۆنایی ئەمە لە هاوینە ئوتومبێلەکان عەزێتێکی زۆر ئەدرێن پلەی گەرمی و گەرمیکی بەرز و نزمیکی زۆر لە هەمان کاتا بینێتەوە کە ئەڕوات و دێتەوە ڕوات و دێتەوە پلەی گەرمیەکە ئەم لە ناو گێڕا بە تایبەت CVT کۆمەڵە پێکهاتەی کیمیایی وەک washer ی زۆر زۆرمان هەیە بە گەرمی و ساردبوونەوە ئەندازەی خۆی لەدەست هەیە کە ئەندازەی لەدەست خۆیە ئەشکالێک دروست ناکە هەتا وەرزی زستان کە وەرزی زستان دێسە زۆربەی ئەو حاڵەتانی کە هەمانە یەتە لای ئێمە ئەڵێ بە بەیانیان بە ساردی ئوتومبێلەکەم گێڕ بەدل ناکە یاخود RPM بەرز ئەوەسێ ئەمە ئەم ئەمە کێشەیە لە کاتێکا ئێستا ڕوونیەکەینەوە زۆربەی کە یەتە لامان ئەو کێشەی هەیە ئەگەرەک و ئەم ئوتومبێلە هەتاکو نزیکی 500 مەتر یاخود کیلۆمەترێک ئەم حاڵەتەیە بوو بەڵام بەبێ ئەوی تۆ هیچ بکەی بەردەوام بی لە ڕۆشتن و چاک بوو ئەمە ئاساییە پێکهاتەی washer انە ساردە هەتا گەرمە بێت مەسافەیەکی کەمی ئەوێ و وەک گەرمکردنی ئوتومبێلەکە باسمان کرد ئەمیش پێکهاتەی کیمیایی تیایە قاڵبی خۆی وەرەگرێتەوە دزەی هایدرۆلیک دروست نابێت لەناو گێڕەکە pressure ی خۆی بەخشێ RPM دابەزێتەوە. ئەگەرێک ئەم کێشەیە دە دەقە چارەکی حەل لێت خوڕی بەردەوام بوو ئیلا بە کوژانەوە و داگرسانەوە چاک بوو ئەوە ئەم gearbox ە pressure بەتاڵ ناکاتەوە کۆنترۆڵی گێڕەکەشی عەیبارە ئەمە لە کاتێکە یاخود دەبێ ناوسکی گێڕەکە بە کاملی گۆڕ یاخود بە گۆڕینی کۆنترۆڵ کێشەکە چارەسەرە بێ زۆربەی ئەو کێشانە دێتە لامان زۆربەی وەک ئیشی ئێمە. ئەڵێ بە ساردی ئوتومبێلەکەم گێڕ بەدل ناکا بە ساردی بەدل ناکا ئەگە حاڵەتی یەکەم لە ماوەیەکی کەما وتم 500 مەتر بۆ کیلۆمەتر تێپەڕ نەکا چاک بوو ڕاستەوخۆ ئەمە کێشەی نییە ئەگەر 20 دقە 25 دقە لێت خوڕی ئینجا چاک بوو ئەمە کێشەیە یاخود هەمان کات لێت خوڕی بە کوژان و داگرسانە چاک بوو ئەمەش کێشەیە تەنها ئەوەی تا کیلۆمەترێ بڕی و چاک بێ کێشە نییە ئەمەش ئەچێتەوە سەر ئەو خاڵەی گەرمکردنی سەیارە سوودی هەیە بەڵێ. بەڵێ کاک ئالان لەنێو بازاڕدا ئۆتۆمبێلێکی زۆری کارەبایی hybrid هەیە بۆ زستان ڕێنمایی چییە بۆ ئەوان؟ وەڵی بۆ ئەوە تەنها وەک ناتوانم قسەی لەسەر بکەم چونکە ئیختساسی من هەر شتێک بڵێم لە خۆم بڵێم ئەبێ بمبەخشن بەس تەنها پارێزەری کارەبایەکان ئەوەی من شارەزایم هەبێتیایە فیشەی کارەبایەکان تەنها باوە لەسەر بیلات بێ ئەگە خوا نەخواستە تووشی ڕووداوێک بوویتە تووشی پێکدادانێ بوویتە فیشەکان تێکچووە بیخەرەوە سەر بیلات فیشەمانێ چواردەوری washer ی پێ بەس ئاگات لەمانە بێ وەک تری ڕێنمایەکانی بمبەخشە کاری من نییە نایزانم. حەتمەن ئاویش هەر زەرەری هەیە بۆ بەڵێ بەڵێ ناڵێم ئەم پارێزەری ئەم فیشە و شتە ئاو زەرەریە بەس بۆ پاتریەکانیان بڕوا ناکەم چونکە هەموویان کەپسن. باشە سەبارەت بەو mode انەی لە ئۆتۆمبێلا هەیە mode ی off-road ە و نازانم بەفرە و ها شاخە و ڕاستی ئەمانە هەر شتێکی جوانکارین وەکو بڵێی بۆی کە ینی کڕیاری پێوە بکرێت یان بڵێ option ێکە بۆ یا بەڕاستی ئەمانە توانرێت سوودی لێ ببینرێ کاک ئالان. بەداخەوە لە زۆربەی ئوتومبێلا تەنها option ێکی جوانکاریە یعنی من خۆم تەجروبەیم کردووە لە زۆر سیارە هیچ شتێکی ئوتۆ لە سیارەکە هەر ناگۆڕێ کەم پارێکی زیادە داوە بۆ مواسفاتە لە هەنێ ئوتومبیلیشمان هەیە بڵێ زیاتر لە ئوتومبیلەکانی ڤۆڵکسواگن ئاودی لەم ئوت لە بی ئێم لە مێرسیدیس لەم ئوتومبیلانە کە ئەو دوگمەی دەستی ڕاستەوخۆ یەکەم شت لە هێزی بزوێنەرەکەوە، دووەم لە acceleration بەرقاچەکانەوە، دووەم لە ڕووی steering و سوکانەکەوە، هەمووی ئەگۆڕێ 4MATIC مانی لە مارسیدس یعنی زۆر شتمان لێ ئەگۆڕێ. لە ڤۆڵکسواگن لەمانە لە ئوتومبێلە زیاتر براندەکانە ئەگۆڕێ بەڵام لە زۆربەی سیارەی بەداخەوە کە هاوردەی لێکراوە نەخێر تەنها option ێکی جوانکاریە خۆشتان توان لە بازاڕە بینوتانە غەڵەت نەمە توان تەجروبەی کەن دەسەنی بە سپۆرت بە eco یە هیچ لە مەسەلە ناگۆڕ بەس لە زۆر سیارەی براندەکانە بەڵێ ئەگۆڕێ جا کە دەسەنی بە mode ی off-road ە تەگەر قورسەکە تەگەر قوفڵەکە ئەکسلەکان قوفڵەکە diff lock ئیش پێکا یانی زۆر ماسفای ترمانە ئیشەکە بەڵێ. بەڵێ شتێکی دیکە نەوە کاک دانا گەر تۆ پرسیارە شتێکم هەبێ. وەڵاهی خۆ پرسیار زۆرە لەسەر بابەتی سەیارە و گەرم بوونی سەیارە بەڵام کاک ئالان ئەوی باشە هەندێ شت کە لە اختصاصی خۆی نەبێ جواب نایەتەوە بۆیە. جوانتر وایە ئاس کەسە و لە ڕێڕەوی خۆی قسە کا بۆی غەڵەت نەکەی. زۆر باش چاو خوش بێ. زۆر سپاس دەکەین بەڕێز کاک ئالان محەمەد ئەندازیاری میکانیکی خوا بەخێر بێی سپاس بۆ دەرفەتە. ئەزیزم. دەستت خۆش بێ یاخوا.